ڕۆژی هەشتی مارس تایبەتە بە ژنان، تەنها ڕۆژێکیش بەس نییە بۆ ئەوەی ژنان بتوانن کاری خۆیان ئەنجام بدەن، ڕێکخراوی ژنان وەک کایەکی گرنگ لە کۆمەڵگا لە نزیکەوە ئاگاداری بارودۆخی ڕەوشی ژنانە، بۆیە بوونی ئەم ڕێکخراوە زیاتر جەختکردنەوەیە لەسەر خزمەتکردنی ژنان. بە نسبەت هەشتی مارسەوە کە ئەو ڕۆژەیە دیاری کراوە لە لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە بۆ ڕۆژی جیهانی ژنان و لێرەوە پیرۆزبایی لە هەموو ژنێک ئەکەم کە تایبەتە ئەو ڕۆژە بۆ وەرگرتنی مافەکانمان جا لە بواری کۆمەڵایەتی یا بێ یاساییە یا بێ تەندروستیا بێ یاخود کردنەوەی درگاکانمان بێ لە ئاستی ئەو ژنانەی کە بێلانەن. و هاوکاریش بووین لەگەڵ هەموو ڕێکخراوەکانی تر بە مەبەستی گەشتنی هەموو ژنێ بە ماف و ئازادییەکانی خۆی. هەموو ڕۆژێک بۆ ژنانە، ئێمە دایکین، نیوەی کۆمەڵگاین و لەگەڵ ئەوەشدا ئێمە هاوکارین، حەز ئەکەین هەموو ژنێک زیاتر بێتە پێشەوە لە ڕووی سیاسی و ڕۆشنبیری و کۆمەڵایەتییەوە، هاوکاری هەموو ژنێکیشین کە بتوانێت جێگەی خۆی پێگەی خۆی بگرێت بەبێ ئەوەی بگەڕێتەوە بۆ کەسی دووهەم بۆ پێداویستیەکانی ژیانی. کاری ڕێکخراوەیی ژنان کاری هەمیشەیی و بەردەوامی ژنان بووە، چونکە لەو ڕێگەیەوە ژنان زۆرێک لە ماف و داواکانیان بەدەست دێنن، بۆ ئەوەی لە کۆمەڵگەدا ئەوانیش بێ دابڕان ڕۆڵی کاریگەری بنوێنن و جێگەیان دیار و بەرچاو بێت. پیرۆزبایەکی گەڕم ئاراستەی هەموو ژنانی جیهانەکەم بە تایبەتی ژنان ژنانی کورد ئێمە وەکو یەکێتی ژنان هەر لەو ڕۆژەیە کار و چالاکیمان نییە بە بەردەوامی کار و چالاکیمانەیە ماف نادرێ ئەسێنرێ لەوانەیە من خۆم مافی خۆمم سەن بێ کە بتوانم لە ڕێکخراوێکی ئاوا سەربەخۆ ئیش بکەم ئێمە هیوادارین هەموو ژنێک چاوکراوە بێ هەموو ژنێک دیفاع لە خۆی بکە هەموو ژنێک سەرکوت نەکرێ دیفاعی هەبێ. ئەبێ هەموو ڕۆژەکان تایبەت بێ بە ژنان، هەموو ڕۆژەکان تایبەت بێت بە تێکۆشان، هەموو ڕۆژەکان تایبەت بێ بە خەباتی ژنان بۆ ئەوەی ئێمەش پێگەمان وەکو پێگەی پیاو دیار بێت. بە عام گشتی داواکاریمانە کە ئێمەیش حەقی خۆمان وەرگرین، ئێمەیش کۆڵ نەدەین لە خەباتی خۆمان، تێکۆشانی خۆمان هەر بەردەوام بکەین هەتا بە ئامانجی خۆمان. هەشتی مارسی هەموو ساڵێک تایبەت کراوە بە ڕۆژی ژنان و لەم ڕۆژەدا ڕێکخراوەکانی تایبەت بە ژنان زیاتر باس لە قوربانیدانی ژنان و خەباتکردنیان لە پێناو بەدەستهێنانی مافەکانیان دەکەنەوە، ژنانیش لەو ڕۆژەدا دەڵێن تەنها ڕۆژێک تایبەت نییە بە ژنان بەڵکو هەموو ڕۆژێک هی ژنە. هێژین لەتیف، گەلی کوردستان، سلێمانی.